بین لەگەڵ بینەرانە. سەحەر، بابەتێکی تەندروستیمان هەیە زۆر گرنگە بۆ دایک و باوکان. باس لە فرەجوڵەی یەکەین لە مناڵانە. ئێمەی دایک و باوک ئەگەر مناڵەکەمان تۆزە بجوڵێ، ترسیەومان هێڵی مناڵەکەمان ئۆتیزمی هەیە، فرەجوڵەیە، تر نیشانێکی پرسیار لەسەر و مناڵە دانین. بۆیە ئەمڕۆ لەم تەوەرەیە بە چڕ و پڕی باس لە فرەجوڵەیی یەکەین لە مناڵە. ئایا مناڵ زۆر بجوڵێ ئەمە مەرجە لەوەی کە ئیتر ئەو مناڵە تووشی گرفتێک بوو بێ، یاخود ئەو مناڵانی کە کەمە جوڵەن گرفتێکیان هەیە؟ چۆن بزانین مناڵێک فرەجوڵەیە؟ جیاوازیەکەین لەوان فرەجوڵەی و ئۆتیزمە، بابزانین چ جیاوازیەکی هەیە، لە چ کاتێکا گرنگە کە مناڵیش ئەگەر زانیت زۆر زیاد لە پێویست جوڵا، یاخود ئەو نیشانانەی کە ئێستا ئەم پزیشکی کە ئەمڕۆ لامانە بۆمان ڕوونەکاتەوە چیە، چەندە گرنگە بە زووی بیبەی بۆ لای پزیشک بۆی کە چارەسەری بابەتەکەی بکەی. بۆ ئەوی کە لەسەر ئەم بابەتە بە چڕ و پڕی گفتوگۆ بکەین، زۆر بە خۆشحاڵی ئەمڕۆ دکتۆر ئاوات واجی کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی مناڵانن ئەمڕۆ لە ستۆدیۆ لامانە. دکتۆر گیان، سڵاو لێ بێم کاتەوە باش. سڵاو لە بەڕێزتان، زۆر زۆر سپاس. خوار باش بێ. دکتۆر گیان، با دەستپێکی گفتوگۆکانمان سەرەتا پێناسەیەکمان بۆ فرەجوڵەیی بۆ بکە، با لامان ڕوون بێ بزانین فرەجوڵەیی چییە. بەر لەوەی پێناسەی فرەجوڵەیی بکەم، هەموو مناڵێکی تەندروست دەبێت جوڵەی زۆر بێت. باشە. ئەو مناڵەی کە تەندروستە جوڵەیەکی باش و ئەوەی هەیە کە ڕەنگە دایکەکە حەز نەکا ئەوەنە بجوڵێ، یا مامۆستاکە لە قوتابخانە حەزکا هێواشتر بێ، یا لە دایەنگە حەزکەن تۆزەکە حەتا بنیشێ و بە کوردەکەی خۆمان ئیلتیزام کا. بەڵام مناڵێک کە تەندروستە جوڵەیەکی زۆر باشی هەیە، چونکە ئینێرجی هەیە، قوەتی هەیە، هیچ گرفتێکی تەندروستی نییە، مناڵیش بەوەوە جوانە و بەوەوە مناڵە کە جوڵەی خۆی هەبێ، نەک ئەوەی کە ئێمە وتمان فەرموو دانیشە سەعاتێک لەویا دابنیشێ بەوێ بجوڵێ. ئەمە مناڵی تەندروست نییە. گرفتی فرە جوڵەیی یاخود با بڵێین ئەگەر بە نەخۆشییەک دایبنێین، فرە جوڵەیی بریتییە لەو حاڵەتەی کە تیایدا مناڵەکە لە دوو شوێنی جیاواز جوڵەیەکی لە ڕادە بەدەر و تاقەت پڕوکێنی هەیە بە کوردیەکەی خۆمان. یەعنی چی دکتۆر لە دوو شوێنی جیاواز؟ واتە لە ماڵەوە ئێمە مناڵێکمان هەیە جوڵەی زۆرە لەبەرئەوەی لەگەڵ ئێمەیا کراوەیە ئێمە ئەناسێ و یاریمان لەگەڵەکا و یەت و ئەچێ و سوعبەت و بە دڵی خۆی ئەجوڵێ بەڵام لە میوانناریەکا کە ئەوان ناناسێ ئەگەر ئەم مناڵە نەخۆشی یاخود گرفتی فرە جوڵەیی نەبێت لەوێ بێدەنگە. لەبەرئەوەی زانی ئەمە ماڵی خۆیان نییە. لە دایەنگە هێواشترە لەبەرئەوەی کراوە نییە لەگەڵ ئەوانە. بەڵام کە ئەبێ بە حاڵەتی فرە جوڵەیی، لە ماڵیشە و لە دایەنگە و لە باخچە و لە قوتابخانەش هەردووکیان هەمان گرفتیان هەیە، ئەڵێن مناڵە دانانیشێت. باشە بە نموونە پەرداخێکی ئەیتە دەست لەپڕ دایەنێ و ڕائەکا. یانی جوڵەکانی ئەوەیە کە تۆ بیرت بۆی نەچووە فڵانە شت بکە. قسەی بۆ ئەکەی لە نیوەی قسەکانتا پێڵێی کوڕم تۆ ئەمڕۆ ئەبێ نازانم چی، یەکسەر لە نیوەی قسەکانا ئەڕوات شتێکی تر ئەکا. یانی ئاگای لێت نییە یاخود سەرنجی نییە لەسەر قسەکانت. بە هەمان شێوە هەندێ جار وەکو ئەوەی خۆمان پێڵێین کەت نەکا شتە شکێنێ چونکە جوڵەکەی لەگەڵ مێشکی یەک ناگرێتەوە. بەڕێزت ئەتەوێت دەستبەری بۆ پەرداخە پێشتری عازت وەرگرتووە لە مێشکتەوە کە دەستی بۆ بەری، بەڵام ئەو ئەوەندە خێرایە هەندێک جار مێشک فریای ئەوە ناکەوێت جوڵەکانی بۆ ڕێکخا، لەبەرئەوە هەندێک جار کەت نەکا. ئەمە لە لایەک، لە لای تر و نیشانەی وردی زۆر زۆرە گەر بێینە سەر وردەکاریەکەی دوو بەشن، بەشێکیان ئەوانەن کە لایەنی تەرکیزیان زۆر خراپە، بەس بەشێکیان ئەوانەن کە نەخێر تەرکیزێکی زۆر باشیان هەیە بەڵام جوڵەیەکی لە ڕادەبەدەریان هەیە لە دوو شوێنی جیاواز لە ماڵەوە لە قوتابخانە یا لەو بابەتانە. هەندێکی تریان کە ئەمان تۆزە ڕەنگە قورستر و توندتر بێ هەردوو بەشەکەی تیایە واتە سەرنجێکی کەم و جوڵەیەکی زۆر. باشە دکتۆر ئێمە بینین لە ماوەی ئەم ساڵە کۆتاییانەیە هەرچەند ئێستا بەشێکی هەرە بەستنەوە بە مۆبایل و بەم ئامێرە زیرەکانەوە، بەڵام هەر بە شێوەیەکی گشتی هەر لە وڵاتێکی خواپێداو وەکو بەڕیتانیا کە ئامارەکان زۆر ئەوان لەسەری کارەکەن ئەڵێ لە 2015 وە هەتاکو ئێستا سێ ئەوەنەی کردووە کەسانێک کە فرەجوڵن دەرمانیان وەرگرتووە. یەعنی تەنانەت لە وڵاتێکی وەکو ئەوێیە هەر لە لای خۆشمان هەر زۆر بەر گوێمان ئەکەوێ زۆرێک لە مناڵان ئەوترێت کە ئەمانە فرە جوڵەن بۆ ئەمەنە خەریکە زۆرەکە؟ یەکەمین شت وەکو باسەکرێ تا ژمارەی دانیشتوان زیاتر بێ حاڵەتەکان زیاتر و زەقتر ئەبنەوە. بۆ نمونە جاران لە کۆنیشا ئەمە هەبووە؟ لە کۆنیشا ئەمە هەبووە بێگومان. وتویانە گلاراویەتی ئەگەر بیستبێتان ئەو کەلیمەیە، ماخۆلانیەتی. ئەمە زۆر زۆر بەکار هاتووە. هەر دانیشە خۆ ماخۆلانت نییە بە مناڵی وایان پێ وتین. ئەمە دەستەواژەیەکە لە کوردەواری تەقریبەن بۆ ئەوە بەکار هاتووە. بەڵام ئەوەی کە ئەم حاڵەتەی فرە جووڵەیی زیا کردووە هەندێ جار شێوازی خواردنی مناڵە. بە نموونە ئەو دایک و باوکە نازانن. کە ئەم مناڵە هەتا شیرینی و تا شتی دەرەوە و تا fast food وەرگرێ کە ئەوانە کالۆریان زیایە وزەیەکی زۆر زۆر وەرەگرێ کە ئەو وزە زۆرەش وەرەگرێ بێگومان حەزی زیاتر هەیە بۆ جوڵە و توانای زیاتر هەیە بۆ جوڵە ئەمە ئەم لەلایەکی ترەوە گرنگی پێنەیانی ئەم بابەتە. واتە ئێمە ئەبێت جیای کەینەوە ئەو مناڵەی کە لە سەرەتاوە وتم ئەجوڵێ و جوڵەیەکی ئاسایی هەیە و کەتن ناکات و گوێت لێ ئەگرێ و ئەتوانێ بە قسەت بکا و کە شتێکی پێڵێی لە بیری ناچێتەوە ئێمان ئاساییە. بەس ئەو مناڵەی کە دە جار شتێکی پێ ئەڵێیت و دە جار نسیحەتی ئەکەیت و دە جار ئەڵێی ئەوە مەکە و هەمان هەڵە و بە هەمان شێواز ئەیکاتەوە و بە لە ڕادە بەدەر وزەیەکی غەیر تەبیعی هەیە ئەمەیان پێویست بە چارەسەرە کە جا کە ئەڵێین چارەسەر مەبەستمان دەرمان نییە مەبەستمان ئەوەیە ڕاهێنانی تایبەتی ئەبێ پێ بکرێ لە سەنتەری تایبەتی و ئەوانە و دوایەوە دایک و باوکەکەش هاوکار بن. بەداخەوە هەندێ جار ئەبیستین دایک و باوکەکە ئەڵێ وەڵا ئیمە ئەوەنە پەستە بم هەموو ڕۆژێ لێی ئەیەم. لێیان کوا چارەسەری هیچ بابەتێکی کردوە تا بابەتی فرە جوڵەیل بۆ چاک کە. عینادتریشیان بکا دکتۆر. عینادتریشیان ئەکا و بە شەرتێ ڕەنگە ئەگەر ئەم حاڵەتە زۆر دووبارە بێتەوە مناڵت بەرەو تونوتیژیش بەرێ غەیری ئەوەی کە جوڵەی زۆر بێت تونوتیژیش ئەبێ. هەندێ جار بەداخەوە من ئەبینم مناڵەکە جوڵەی زۆرە ئینجا چوون دایک و باوکەکە وتوانە وەڵا لەبەر گەشەی ویستومانە شیری گەشەی بینێ شیرێکیان نیاوەتێک کە چەند ئەوەندەی شیری ئاسایی و وزەی تیایە ئەمەندەی ترە مناڵی فرە جوڵە کردووە واتە نەزانین لە شێوازی مامەڵە کردن لەگەڵ ئەم مناڵەیە خۆی بۆ خۆی مناڵەکە بەرەو گرفتی گەورەترە بات. باشە ئینجا دکتۆر زۆر کات هەیە ئێستا بەراورد دەکەین ئێمەی دایک و باوک لە نێوان مناڵەکانمانە بۆ نمونە ئەڵێی مناڵی یەکەمم ئەوەنە نەجوڵاوە زۆر حەروک نەبووە بەڵام ئەمەیانم زیاد لە پێویستە جوڵێ ڕاستە و خۆ یەکسەر نیشانەیەکی پرسیارێ خەیتە سەر ئەو مناڵەی تر ئەڵێی لە چاو ئەوی ترا زۆر جیاوازە ئەم زۆرە جوڵێ کەتن زۆرەکە مەرجە بۆ نمونە مناڵی یەکەمت ئەگەر بەو شێوازە نەبووبێ دووەمت زۆر بجوڵێ ئیتر بڵێی تەواو ئەم مناڵە فرە جوڵەیە و گرفتێکی هەیە. خۆی مناڵی دوانەش زۆر جار لە یەک ناچن کە لە یەک کات و لە یەک سکا لە دایک بوون ئەمە لە لایەک لە لایەکی ترەوە وەکو لە سەرەتاوە ئاماژەم پێکرد جوڵەی ئاسایی مناڵ ئەبێ هەبێ، مناڵێک ئەگەر تەندروست بێ ئەبێ جوڵەیەکی باشی هەبێ، ئەبێ حەزکا بچێتە دەر، وەرزش بکا، لە کۆڵان بێ یاخود لە دایەنگە بێ لە شوێنێکی وایی. خۆی ئەمە ناتەندروستە کە ئێمە وابزانین مناڵ لە چوارچێوەی دیوارێکا و لە چوارچێوەی ماڵێکا ڕۆژ تا ئێوارە ئەبێ کەمیش بجوڵێ. ئێ ئەو وزەیە چۆن سەرف کا؟ مناڵێک بەیانی تا ئێوارە نەبرێتە دەر تۆزێک نەبرێتە پارکێک، کۆڵانێک، دایەنگەیەک، هەرچییەک کە ئەو دایک و باوکە توانایان هەیە. دوو هاوڕێی مناڵی نەبێ بەیەکەوە تۆزێ بێن و بڕۆن تۆزێک بجوڵێن و ڕاکەڕاک بکەن. بۆچی ئەمە بە ناتەندروست دابنرێ کە ئەگەر حەزی بۆ ئەوەی هەبێ یا کە لە ماڵەوە بێ تاقەتە بێ و لەوانەیە تووڕە بێ و وڕک بگرێ و هەندێ جار شت بشکێنێ، ئەمەیان مەرج نییە فرە جوڵەیی بێ، چونکە مناڵە خۆی بێ تاقەت بووە لەو ژینگەیە. ئێمە خۆشمان وا لە ژینگەیەکی زۆر دووبارەیە ئینسانی تر تاقەتی ئەچێ. لەبەرئەوە نەخێر. ئەبێ ئاماژە زۆر زۆر سەرەکیەکانی فرە جوڵەیی تیابێ ئەو کات. باشە ئێستا توانی بە وردی پێمان بڵێی ئاماژە زۆر سەرەکیەکانی فرە جوڵەیی چیە بۆیی دایک و باوک ڕوون بێ لایان؟ ئاماژە زۆر سەرەکیەکان ئەوەیە ئێمە ئێستا قسە ئەکەین لە ماوەی پێنج خولەکی ڕابردووە ئەم مناڵە دە جار هەستاوە دانیشتۆتەوە هەستاوە دانیشتۆتەوە دەستی لەمەیا و دایناوەتەوە دەستی لەوەیا و ئەی خۆ دایناوەتەوە سروشتی مناڵ لەپڕ تۆ ناڵێی بەو شێوازەی بێ بجوڵێ دکتۆر. سەیرکە جوڵەکان ئەگەر مناڵێکی ئاسایی بێنین ئەمە هەڵەگرێ سەرنجەیە بزانێ ئەم وێنەیە چیە بە جوانی سەیرێکا ئەنجا کە لەمە بێتاقەت بوو بە هێواشی دایەنێ و ئەچێ بۆ شتێکی تر ئەوەی کە زۆر بە خێرایی دایەنێ بە نموونە ئەم تەرکیزی زۆر باش نیە ئەوانەی فرە جوڵان کە دایەنێ ئیحتیمال زۆرە بیخاتە خوارەوە یانی لەسەر قەراغەکە دایبنێ ئەوەندە هەستی بە ئاگابوونی نییە کە لە شوێن و کاتی خۆیا شتەکان ڕێک بخاتەوە توانای ڕێکخستنی نییە. لە ژوورەکەی خۆیا، جا ئەمە مەبەست هەر مناڵی دوو ساڵ و سێ ساڵ نیە بە پێچەوانەوە لە سەروو چوار ساڵەوە ئەم نیشانانە زەق ئەبنەوە لە ژوورەکەی خۆیا کە ئەچی دایم شتەکانی ئاڵۆز کاوە حەزی لە خۆ ڕێکخستن نیە یا ئەسڵەن هەر ناتوانێ خۆی ڕێک بخا تۆ ئەمڕۆ شتەکانی بۆ تەرتیبەکەی ڕۆژی دواتری تۆ هەموو شتەکانی بێ تەرتیبە ئنجا ئەم مناڵە ئەوەی کە خۆمان پێی ئەڵێین ئەها شەرم لە بێگانە ئەکا مناڵی فرە جوڵە ئەوەی نیە. شەرم ناکا. شەرم ناکا یانی ئەوەی بێگانە بێ و ئەوەی کە ماڵی خۆیان بێ هەمان تەسەروف ئەکا هەمان شێواز مامەڵە ئەکا مناڵی تر لە دوای دوو ساڵ و سێ ساڵەوە ئەسڵەن لە یەک ساڵیشا کە یەکێک نەناسێ ناچێ بۆ لای ئەم نەک هەر ئاسایی ئەگەڕێ ئاساییش وەکوو ماڵی خۆیان و زیاتریش کەتن و ئەوە ئەکا دکتۆر ئێستا دەستیت گرتووە. کێشەیەکی تریشمان هەیە لەمە بۆ نمونە هەنێک مناڵ زوو تێکەڵ ئەبن ئەڵێن لەخوا بەزیا بێ کۆمەڵایەتیە ئا ئەمە چی بکەین لەوە جیای بکەینەوە؟ ئەوە تەبیعەتی مناڵە. خۆی مناڵ بە گشتی وەکوو بەشێک لە قۆناغی گەشە و پێگەیشتنی مێشک لە چوارمانگ بەرەو ژوور کە دەموچاوێک نەیدیبێ پێشتر کە بینی ئەگری. وایە هەست بە نامۆ بوون ئەکا. بە پێچەوانەوە هەنێ مناڵ هەیە لە چوارمانگ بەرەو ژوور کە ئەیبینی بۆ هەموو دەموچاوێک پێئەکەنێ. ئەمە هەر دیارە کۆمەڵایەتیە و ئەوەشیان دیارە کە نۆرمەڵە جا نۆرمەڵەکە دواتر بەرەو زۆر داخراوی ئەچێ یان نا ئەوان نازانین. هەر لەسەر بابەتی فرە جوڵەیی لەسەر جادە دەستت گرتووە لەپڕ دەستت بەرەی ئەو ڕائەکا. یانی ئەمانە سەر دایک و باوک کە گوێی لەم قسانەی من ئەبێت زۆر باش تێگا کە کێ چی هەیە. ئەو دایک و باوکەی کە ئەم حاڵەتەی هەبێت زۆر زۆر باش لەمە تێگا ئیحراجت ئەکا لە میوان ناریا. باشە دووسێ شتی توحفەی زۆر جوانیان داناوە. تا ئاوڕێیتەوە دانێکیانی شکانوە. ئەی هاوار دەست بە شکاندن و کەتنیان کەواتە باشە دکتۆر جا ئێستا بێینە سەر ئەوەی کە بێگومان لە هەموو ئەم بابەتانە ئەوەی کە زۆر گرنگە ئەوەی کە چۆن چارەسەری ئەم کێشەیە بکرێت لە منداڵەکەیا دکتۆر چی بکەن دایک و باوک بۆ منداڵە؟ گرنگترین شت ئەوەیە جوڵەی ئاسایی جیا بکرێتەوە. من ئێستا باسی شتە زۆر زەقەکانم کرد. جوڵەی ئاسایی ئەوەیە کە لە ماڵەوە باشە جوڵێ، لەگەڵ ئەو خێزان و خانەوادەی کە لەگەڵی تێکەڵە زۆر باشە جوڵێ، بەڵام لەگەڵ خەڵکی بێگانە شەرمەکا، دەستی خۆتەگرێ، لای خۆتەوە دائەنیشێ، یا ئەگەر بشجوڵێ بە شێوازێکی سنووردار ئەجوڵێ. بەداخەوە زۆر جار مناڵ ئەبینم جوڵەیەکی ئاسایی هەیە، مناڵە ئەبێ بجوڵێ، یەن ئەڵێن دکتۆر وتویانە ئۆتیزمە. ئەسڵەن لە ئۆتیزما، لە شەبەنگی ئۆتیزما، فرە جووڵەیی نیشانەیەکی زۆر زەق نییە. ئەشێ ئەو مناڵەی کە ئۆتیزمە فرە جووڵەش بێ، بەڵام مەرج نییە هەموویان وابن. کەواتە تکایە ئەو مناڵەی کە جووڵەی زۆرە و قسە ئەکا، ئەو مناڵەی جووڵەی زۆرە و زیرەکە، لێی مەترسن. ئەو مناڵەی جووڵە و جووڵەی زۆرە و زیرەکە، بەڵام بە قسەت ناکا، تەرکیزی لەسەر شتەکان باش نییە، ئەمەیان ڕەنگە چارەسەری بوێ. ئەو مناڵەی جوڵەی زۆرە و تەرکیزی باش نییە و شتەکانی پێ ئەڵێی بیری ئەچێتەوە، ئەمەیان قۆناغە زۆر زۆر جدیەکەیە کە هەردوو بارەکەی تیایە وەکو لە سەرەتا وتم، فرە جوڵەی و کەمی تەرکیز، کە ئەم دوانە ئەیەن لە یەک، مناڵەکە ڕەنگە ئاستی زیرەکیشی کەمتر بێت. بە نموونە تۆ لەگەڵ هاوتەمەنەکە شتێکی پێ ئەڵێی، ئەم لە نیوایە ڕائەکا، ئەوی تر گوێ ئەگرێ کەواتە ئەو باشتر فێرە بێت. باشە کەواتە گرنگە ئێمە جیاوازیش بکەین لە نێوان فرە جوڵەی و ئۆتیزما چونکە ئێستا ئەم دوو بابەتەش تێکەڵ بووە دکتۆر وەنیە مناڵێک زۆر زۆرە جوڵەی ترەوە ئەڵێ ئۆتیزمێتی. خۆی بەداخەوە وشەیەک دەستەواژەیەک کە تازە یەتە ناو خەڵکەوە ئیتر زۆر بەکارێنرێ یا مناڵێک لە خوار ساڵە هیچ گرفتێکی نیە ئەڵێن وتوانە ڕەنگە ئۆتیزمی هەبێ یا لە سێ چوار مانگی تەمەنیایەتی ئەڵێ سەیرێکی بکە بزانە ئۆتیزم نیە هی ناکرێ ئێمە زۆر شتەکان زیاد لە حەدی خۆیان گەورە کەین لەوەتەی مرۆڤایەتی هەیە نەخۆشیش هەر هەیە بەڵام شتەکان ئەبێ بێین لە قاڵبی خۆیان بۆی ئەم دایک و باوکەش لەم سەردەمایە کە ئەمەندە هیلاکەت و مەشغوڵی و سەرقاڵی زۆرە ناکرێ شتەکان زیاتر لە حەدی خۆیان گەورە کەن بۆ وەڵامی پرسیارەکەی بەڕێزت چۆن چارەسەر بکرێ؟ بێگومان چارەسەر دوو قۆناغە، ڕاهێنانی تایبەت و هەڵسەنگاندن بێگومان لەلایەن پزیشکەوە، دواتر لە دوای ئەمە ئەبێ کە ڕاهێنانی تایبەتی بۆ دانرا هەندێک حاڵەت هەیە پێویست بە دەرمانیش ئەکا لەگەڵیا، ئینجا دایک و باوک دووبارە یەکەمەوە زۆر گرنگە ئەو مناڵانەی جوڵەیان زۆرە شیرینی و هەتا ئەو میوانەش کە ڕێژەی شەکریان زۆر بەرزە کەمی بکەنەوە لێیان. کەواتە دکتۆر fast food و شتیش نابێت زۆر پێیان بدرێت ساردیەکان و خواردنەوە ساردیەکان. نا نا بێگومان نابێت ئەبێ خواردنەکانی تا ئەکرێ سروشتی بێ چونکە خواردنە ناتەندروستەکان بە تەبیعەتی خۆیان وزەیەکی زیاتریان تیایە ئەم وزەیە بە شێوازێکی نەرێنی لە مناڵەکە ڕەنگەیاتەوە کە تۆ ئەو وزە زیادەی ئەیەیتێ جوڵەی زیاکەی کە جوڵەی زیاکەی گوێت لێ ناگرێ کە گوێت لێ ناگرێ فێر نابێ کە فێر نابێ یەتەوە دواوە. دکتۆر ئەو مناڵانەی کە فرە جوڵەیان هەیە بە ڕاهێنان و دەرمان و ئەم بابەتانەی تر بە تەواوتی ئەم حاڵەتە ئەپەڕێنن یاخود نەخێر لە زۆر کات لە قۆناغی خوێندنیشا من بینیومە پەروەردەی تایبەتیان بۆ دانراوە بۆ مناڵان. بەڵێ ئاخر بە پێی قورسایی حاڵەتەکە ڕەنگایەتەوە. ئەگەر ئەو مناڵە بە نموونە گرفتی شەلەلی مێشکی هەبووبێ، ئەوەی کە خۆمان پێی ئەڵێین لە کاتی لە دایک بوونا ئۆکسجینی باش نەچووبێ بۆ مێشکی، لە ئەم دەستەواژەیە زۆرە لای دایکان و باوکان کە بەو شێوازە بۆیان شەرح کراوە. ئەگەر ئەوە بێ یاخود ئەگەر حاڵەتێکی تری تێکەڵ بووبێ کە ئاستی زیرەکی کەم کردبێتەوە، ئەمەیان قورسترە بەڕاستی. لە قوتابخانەش ئەبێ وەکو حاڵەتی تایبەت دابنرێن، ئەبێ لە ڕێی لیژنەی پسپۆڕەوە هەڵسەنگاندنیان بۆ بکرێ کە ئایا مامۆستای تایبەتیان ئەوێ یان نا. ئەگەر ئەمانە نەبێت تەنها فرە جوڵەیی بێ، بەشێکیان لەگەڵ گەورەبوونا ئەیپەڕێنن. بەڵام بەشێکی تریان. دکتۆر بەڕای بەڕێزت تا چەنێک لەگەڵ ئەو مناڵەیا بەردەوام ئەبێت ئەم حاڵەتە؟ خۆی فرە جوڵەیی بە هەموو شێوازێک ئەبێ لە پێش دوانزە ساڵی دەرکەوتبێ نیشانەکانی ئەگەر لە پێش دوانزە دەرنەکەوتبێ دواتر یەکێک خۆی 14 ساڵ و 15 ساڵە و هۆرمۆناتی ئەگۆڕێت و ئینێرجێکی باشی تیا ئەمە بە فرە جوڵە دانانرێ بەڵام حاڵەتێکی تر هەیە کە ئەو مناڵەی فرە جوڵەیە و لە چوار ساڵ بەرەو ژوور دەستنیشان ئەکرێ بەشێکیان لە گەورەبوونیشا ئەمێنێتەوە تیایانە تۆ سەعات چواری عەسرە لە هەشتی بەیانیەوە لە دەوامی یەکێک ئەبینی زۆر زۆر بە جوڵەی ئەڵێ ئەو جوڵەی لە کوێ بوو ئەو موزەی لە کوێ بوو ئەوە هەر ئەو حاڵەتەیە ماوێتەوە. دکتۆر بە کورتی پێمان بڵێی ئەڵێی جوڵەیان زۆرە کاتە ئایا وەرزش ئەتوانێت بۆ دەربڕینی ئێنرجی وزەیان باش بێت ئەگەر باشە چ وەرزشێک بەڵام یەک دەقەمان ماوە. ئەو مناڵەی کە فرە جوڵەیە واتە وزەی زۆرە ئەو وزەیەش ئەبێ لە حاڵەتی ئەرێنیا سەرف بکرێ بێگومان بە وەرزش کردن ئەو وەرزشەی کە مناڵەکە خۆی حەزی لێتی ناکرێت تۆ پابەندی کەی بە جۆرێک وەرزشەوە کە خۆی حەزی لێ نیە هەموو جۆرە وەرزشەکان بۆ مناڵ ڕێگە پێدراون لە پاسکیل سواری لە ڕاکردن لە دووگۆڵی لە مەلەکردن لە هەموو شێوازەکان. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر سوپاس بۆ تەواوی زانیاریەکانت سوپاس بۆ ئامادەبوونت ماندوومان کردی دەست خۆش.